کوکی یەکێتی و پێشوازی لێکرا لە کۆبوونەوەی جەماوەری فراوانیشدا لێپرسراوی دەستەی کارگێڕی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان سوپاس و دەستخۆشی لە هاوڵاتیانی کرکوک کرد لاپای ئەو هەوڵانەیدایان بۆ سەرخستنی لیستی یەکێتی و کاندیداکانی لە هەڵبژاردنەکاندا تاکیدیشی کردەوە یەکێتی بە گوێگرتن لە خواست و داواکاری جەماوەرەکەی توانی سەرکەوتنی گەورە بەدەست بهێنێت ملا بەختیار لێپرسراوی دەستەی کارگێڕی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی مەڵبەندی دوورخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستانی کردو لەلایەن ئاسۆ مامەن لێپرسراوی مەڵبەندەوە پێشوازی لێکرا پاشان بەشداری کۆبوونەوەیەکی جەماوەری کرد لەگەڵ ئەندام و لایەنگرانی یەکێتی لە شاری کەرکووک لە سەرەتای کۆبوونەوەکەشدا ئاسۆ مامەن لێپرسراوی مەڵبەندی دوور لاوتەیەکدا بەخێرهاتنی گەرمی مەلا بەختیاری کردو سوپاسی هاوڵاتیانی شاری کەرکووک و لایەنگران و ئەندامانی یەکێتی کردو تاکیدی کردەوە بە هەوڵ و خەمخۆری پێکهاتەکانی کەرکووک لیستی یەکێتی بوو بە براوەی یەکەمی پارێزگاکە ئەوەی دیان کراوە درێگیان نەکردووە ئەم جەماوەی خۆشەویستەی بۆمان ئەم خەڵکە دەسوڵدەی کا وەرمی ئەوەی کا بە خۆتان دانی شێوازی کارکردن لە کەرکووک و لە نێشتنی کە جیاوازتر بووە بەڵام وەرمی تەحەدایەمنی کۆمەڵێشتی دیکە تواندرا دەنگ و ڕەنگ و کورتیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان هەم سەری کەرکووک سەری یەکێتی نیشتیمانی کوردستان وەچاومان گەشت بێ بەرامبەر سەردەم لایەنەکان دۆست و نایارەکان بەڕاستیمە سەرکەوتنێکی گەورە بوو پاشان مەلا بەختیار لێپرساوی دەستەی کارگێڕی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە وتەیەکدا پیرۆزبای سەرکەوتنی یەکێتی لە دۆست و ئەندام و لایەنگرانی یەکێتی کرد لە شاری کەرکووک و ڕاشی گەیاند کەوان بەپەرۆشەوە لە هەڵمەتەکانی بانگەشەی هەڵبژاردندا هەوڵی سەرخستنی لیستی یەکێتیان داوە دەرفەتمان هەبوو لە بادینان کە گەڕایەوە لێرە بین لە ئێوەش یەکە بە یەکەتان هەباڵانی مەڵبەند هەباڵ ئاسۆ ئێوە کادرەکان لە کۆمیتەکان کەرت و پۆلەکان گەڕەکەکان هەڵسوڕاوەکان دڵسۆزەکان خەمخۆرەکانی ڕاستەقینەی یەکێتی لە کەرکووک کە چەقی منملانەی نەتەوەیی و سیاسی ئێمەیە پیرۆزباییتان لێ بکەین بە بۆنی ئەو سەرکەوتن گەورەیەی بەدەستیان هێنا کە بە دڵنیاییەوە دڵی یەکێتی و دۆستانی یەکێتیتان ئێجگار خۆش کرد و دڵی ناحەزان و شۆبێنەکان و ئەوانەی چاویان بەدانگایە بە سەرکەوتنی ئێوە و یەکێتی نیشتیمانی کوردستان دڵی ئەوانشتان تەنگ کرد ئەم سەرکەوتنە سەرکەوتنیەکە پڕ لە دەلالەتی مێژوویە خاڵی وەرچەرخانە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک و هەموو لە ناوچە دابڕێنراوەکان لە کوردستان بەرەو ئاسۆیەکی گەشت بەرەو سەرکەوتنێکی زیاتر و بەرەو حەسمکردنی ناوچە کێشە لەسەرەکان و بەستنەوەیان بە کوردستان گەڕانەوەیان بۆ نیشتیمانی دایکە کوردستانە لە بەشێکی دیکەی قسەکانی دامەلا بەختیار ئاماژەی بە بەردبوونەوەی ڕێژەی دەنگەکانی یەکێتی کرد لە تەواوی پارێزگاکانی کوردستان بەراورد بە هەڵبژاردنەکانی پێشوو ڕاشی گەیان کە یەکێتی بە گوێگرتن لە خواست و داواکاری جەماوەرەکەی توانی سەرکەوتن بەدەستبێنێت ئەم یەکێتیە کە کەوتۆتە سەر مایە یا کەوتۆتە سەر شارڕێگایەکی تری قۆناغی سیاسی لە حەقیقەتا خۆتان ئەزانن لە مەحنەتێکی گەورە ڕزگاری بوو تەمان مەحنەتمان هەبوو مەحنەتەکەەوە بوو لە 23 نۆ ئەنجامی هەڵبژاردنەکانمان دابەزی من لەگەڵ ئەوە نیم ئێوە وشەی شکست بەکاربێنن هەندێک کەس هێڵی یەکێتی شکستی خوارد ئەوانەی وتیان یەکێتی شکستی خوارد دەستەواژەکەیان بۆ ئەوە بوو کە هێنەوە یەکێتی وان شکستی خواردوە جارێکی تر هەڵناسێتەوە ئیتر لە سەحافەت خوێندەوە لە سایتەکانت خوێندەوە لە کۆبنۆکانت ئەتبیست ڕەخنەی توندە گیرا ڕەخنەی بەرزە گیرا ڕەخنەی نزمە گیرا ئەنواعی قسەمانە بیست بەڵام بەسەرکردایەتی یەکێتی مەکتەبی سیاسی یەکێتی ئەو کاتە ئەو چەند مانگەی ڕابردوو دەورمانەوە بوو گوێ لە زۆرترین ڕەخنە بگرین کەمترین وەڵام بدەینەوە وچیشمان هەواڵان بە ئارەم بیر بکەنەوە بە قۆڵی ڕەخنە بگرن کەمە کەمە ڕەخنەکانمان هەموو جکۆ کردەوە مانگێک پێش هەڵمەتی هەڵبژاردن هەرچی ڕەخنەیەک لە ناوچەکان لە مەڵبەندەکان لە پارێزگاکان لە کۆمیتەکان هەبوو ئەم ڕەخنانەمان دراسە کرد سوودمان لێوەرکرد بۆ داڕشتنی بەرنامەی محافەزات بۆ چۆنێتی هەڵبژاردنی کاندیدەکان بۆ چۆنێتی داڕشتنی هەڵمەتی هەڵبژاردن لە ڕاگەیاندن هەر سوودمان لە هەموو ئەو ڕەخنانە وەرگرت لە کۆتایی کۆبوونەوە جەماوەرێکەشدا مەلا بەختیار ڕایگەیاند کە ئێستا کاتی ئەوەیە یەکێتی بایەخ بە گەنج بدات و بەشداریان پێ بکات و وتیشی نمونەی زیندوو ئەم هەڵبژاردنەیە کە یەکێتی لە کۆی 40 کاندیدی سەرکەوتوو 36یان لە توێژی گەنجان و یەکێتی دەرفەتی هاتنە پێشەوەی پیاندا و توانیوانە سەرکەوتن بەدەستبێنن هاوکار مصطفی کەناڵی ئاسمانی کەرکووک ئاسۆ مامەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسراوی مەڵبەندی دوورێکخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان لە بارەگای مەڵبەند پێشوازی